سڵاوتان لێبێت خۆشەویستان. لەم ڤیدیۆدا باسی application ێک دەکەین بۆ ئایفۆن و ئەندروید. لە ڕێگەی ئەم application ەوە دەتوانی بیتکوین بەدەست بێنی. یەک دوو جاریش کشانەوەم پێ کردووە، واتە سەحبم کردووە. سەرەتا پێش هەموو شتێک ئەم application ە دابەزێنن. ئەمە application ێکەیە کە باس دەکەین بۆ هەردوو سیستەمی ئەندروید و iOS بەردەستە. بۆ iOS تەنیا دەتوانانی لە ڕێگەی Apple ID ەوە بەشدار ببی. اینجا ئەم کۆدەیە داخل بکەن، ئەمەش referral code ی منە. ئەم کۆدەیە داخل بکەین، لە ڕێگەی کۆدەکەوە دیاری و هەدیە وەردەگیری، هەروەها ساتۆشی بیتکوینیش وەردەگیری. چۆن کار دەکەین لە ڕێگەی ئەم application ەوە بۆ ئەوەی بیتکوین بەرهەم بهێنین؟ لێرە دوو ڕێگا هەیە کە account ێک دروست دەکەی. با بچینە ئێرە، ئەم ئاژەڵە یاخود ئەم بۆقەیە بە هەدیە وەردەگیری. اینجا لێرە ڕۆژانە ئەم ڤیدیۆنە دەکەیتەوە، وابزانم 10 ڤیدیۆنە. ئەم ڤیدیۆنە خواردن بۆ ئەم ئاژەڵەیە دروست دەکات، ئەم ئاژەڵەیەش بۆ ئەوەی بتوانێت بیتکوین بەرهەم بهێنێت. ئەگەر بینە story سیر بکەن، ئەمانە هەمووی ئاژەڵن، هەر ئاژەڵێکیش لەسەرەوە خێرایی 3.27 terahash ە. ئەوە ئەمەش نرخەکەیە. بۆ نمونە ئەمەیان 925 gigahash ە، ئەمەش نرخەکەیە. سیر بکەن، من ئەمەیانم کڕیوە 150 gigahash ە. ئەگەر بێت و سیر بکەن لێرە دیار دەکەوێت. لێرە کە ئەم ڤیدیۆ دەکەیتەوە ڕاستەوخۆ خواردن بە ئاژەڵەکە دەدات. هەر ئاژەڵێک بیکڕی خواردنەکەی خۆی لەگەڵە، بەڵام ئەوەی free یەکە پێویستە ئەم ڤیدیۆنە بکەیتەوە بۆ ئەوەی خواردنەکەی بەدەست بێن. لێرە نووسراوە pet، pet دادەگری بەم شێوەیە. ئەگەر لێرە کلیک بکەن دیار دەبێت هەموو شتێک. affection ی ئاژەڵەکە پێویستە بەرز بێت، ئەمەش power ی ئاژەڵەکەی، ئەمەش خواردنەکەی. سیر بکەن 99.3، کەواتە ئاژەڵەکەمان هیچ کێشەی نییە. لێرە back دادەگرینەوە. لێرە دەتوانین جارێکی تر بە ڤیدیۆ. I want to talk about some deep topics with you. Just with you, anything is fine. Online, all night. Waiting for you to come find me. Download now. Download. سەیری ڤیدیۆیەکمان کرد، جارێکی تر affection ی ئاژەڵەکەمان بەرز کردەوە. سەیری ڤیدیۆیەکی تر دەکەی بۆ ئەوەی خواردن سیر بکە. ئەمە خواردنی ئاژەڵەکەیە بەم شێوەیە. ئەگەر بێت و سەیری ئاژەڵەکەی تر بکەن، من ئەم ئاژەڵم کڕیوە بەم شێوەیە. ئەمە پێویست ناکات خواردنی پێ بدەیت، جار جار affection ەکەی پێویستە بەرز بکەینەوە. لێرە farming هەیە. کرداری farming بۆ چ بەکاردێت؟ کرداری farming لێرە بۆ نمونە کە ئەم میوانە هەمووی بەرهەم دەهێنی، دواتر دەگۆریەوە بۆ ئەم پارەیە. ئەم پارەیە دەتوانی خواردن بۆ ئاژەڵەکە پێ بکری. لێرە ئەگەر تااقەتت نییە سەیری ڤیدیۆەکان بکەیت، دەتوانی لێرە خواردن بۆ ئاژەڵی خۆت بکری یان هەر ئاژەڵێک کە تۆ کڕیوتە. بەڵام پێویست ناکات ئەتوو بە پارەیە خواردن بکری، چونکە بە ڤیدیۆ لێرە بە ڤیدیۆ سیر بکەن، لێرە pet بە ڤیدیۆ دەتوانی خواردن بۆ ئاژەڵەکەت پەیدا بکەیت. Okay، با باسی کشانەوەی بکەین. لێرە کاتێک کلیک دەکەی لێرە withdraw بیتکوین دەکەی. لێرە دوو کشانەوەمان هەیە، یەکیان Lightning Network، یەکیان network ی بیتکوین. Lightning Network سیر بکەن، حەدی کشانەوەی 0.5602، واتە دەتوانی بە سنتیش بیتکوین ڕابکێشی و max ەکەش 0.305. بەڵام network ی بیتکوین 0.305 مینیمۆنە، واتە کەمترین حەدە و max ەکەش 0.1. دایم ئەمەیان هەڵبژێرە. اینجا لێرە سیر بکەن، Speed Wallet هەیە، لەگەڵ ZDB Wallet هەیە، بۆ exchange یش هەیە و هەر شتێکی تریش other wallet. لێرە Speed Wallet هەڵبژێرە باشترە، exchange هەڵمەژێرە، چونکە exchange کەمترین حەدەی وەرگرتنی زۆرە، دواتر بیتکوینەکە دەفەوتێت. Speed Wallet هەڵبژێرە، دواتر لێرە max بکە. ئێستا من دەتوانم ڕاکێشم. اینجا دەچی ئادرسی invoice دەهێنی لە ناو Speed Wallet. با بچنە ناو Speed Wallet. ئەمە Speed Wallet ە. سیر بکەن لێرە لە receive. ئینجا Lightning address لێرە کۆپی دەکەی، invoice ە کۆپی دەکەی. لینکی Speed Wallet لە description دادەنیم. ئینجا ئادرسەکە لێرە paste دەکەی، دواتر confirm دەکەی. لە ماوەی کەمتر لە 10 چرکەدا بیتکوینەکە دەگاتە ناو Speed Wallet. لێرە پروفایل هەیە، ئەمە referral code ی تۆیە.